سڵاوتان لێبێ ئەمە نارێ خانە نارێ سەربەست یەکەم جارە تێ بۆ لای دکتۆری دان خۆشە لای مامە هەڵگورد ئەدی بێ بایشان بۆ بکە بێ بایشان بۆ بکە ئافەرین دەرزیمان لێ نایەوە دانمان بۆ هەڵنەکۆڵیوە وایە کاک سەربەست چۆنە لەگەڵمانە یەکەم جارە زۆر باشە مرتاحە بەخوا بەزابێ فەرمووت جارێکی تری سوتان لای دکتۆری تایم بۆ پڕکەنەوە ئەی چی بوو نەیهێشت؟ وەڵا نەیهێشت ئەترسا بەس کە ئیتر بەرنامەکانی تۆی بینی حەزی کرد وتی با بچین بۆ لای کاک دکتۆر هەڵگورد. بەخێربێن سەرچاو. ئێمە ئەو چارەسەرانەی کە ئەیانکەین بێ هەڵکۆڵین، بێ دەرزی، بێ ئازارە. ئێستا نارێخانیش پێویستی بە سێ دانە دانی ئێڵسا هەیە بۆی دانێین. دەمکرە بۆ مامە هەڵگوردێ. دانەکە لە تەنیشتەوە کلۆر بووە لەبەرئەوە پێویستەکە دانی ئانا و ئێڵسای بۆ دابنێین. بۆ کوڕان دانی سپایدەرمانی پێڵین بۆ کچان دانی ئانا و ئێڵسای پێڵین. بۆ مناڵ پێڵین مەسەلەن گلو، زەمق، چرێش بۆی کە پێوەی بێ. ئێستا ئەم دانە بەلای کەمەوە پێنج ساڵی تری ماوە لە دەمی مناڵەکە تا بکەوێت کە بەم دانی ستیلانە بۆمان کرد زۆر ئەستەمە لێبێتەوە ئەگەرچی زۆر ئیحتیمالێکی کەم هەیە لێبێتەوە بەڵام زۆر زۆر دوورە لە نزیکەی سەد حاڵەتە یەک حاڵەتیش لێ نابێتەوە کە بە مەزبووتی بکرێت و بە دەرمان بکرێت بەم شێوەیە کە ئیبینم مناڵەکە بەنج نەکراوە دەرزی لێ نەیراوە و دانیشی بۆ هەڵنەکۆڵدراوە یەکسەر دایانین لەسەر دانەکە و هیچ چیتری ناوێت لەوە زیاتر گازگرە بۆ مامە گازگرە بۆ مامە گازگرە بۆ مامە دەمکڕە بۆ مامە گازگرە هەناسەکەم گازی تونگ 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 بەپێی نوێترین گۆڕانکاریەکان لە جیهانی زانستە لە دنیای چارەسەری دەمودانی مناڵ و گەورەیە کە ئەکرێت ئەو تەکنیکانە بەکارەهێنین ئەمەش کە ئەیبینین هەندێکیان یان زۆرینەی زۆریان دروستکراوی وڵاتی ئەڵمانیا و هەندێکیان کۆریە دەمکرە بۆ مامە هەمان ئەم چارەسەری کە ئێستا بۆ نارێخان یەکەم بۆ کچەکەی خۆشم کردووە لە پێش سێ ساڵەوە تەواو بووین ئەوەشی کە ئەمێنێتەوە بەشە زیادەکانی بە بەکارهێنانی پەتیدان لابەین دەمکرە بۆ مامە ئەوەی کە ئەمێنێتەوە لەم بابەتە ئەوەیە کە بە دایک و باوکی مناڵەکە بڵێین دوو هەفتەیە هەتاوەکو مناڵەکە بە کارەکە ڕایەت هەتاوەکو جێی خۆی کاتەوە لە دەمی مناڵەکەیە وەکەی بین مناڵەکە تەمەشاکات و زۆرێکیش لە مناڵان نەکرد پێیان ناخۆش نیە بەڵکو پێیان خۆشە جوانە دانەکانێ دەوەرە باوەشێکشی مەرە دەی باوەشێ بۆ مامە ئۆخ سەری ئەوان بکە سەری ئەوان بکە دەی بەی باوەشیان بۆ بکە بەی باوەشیان بۆ بکە سپاس بۆ خوا و سپاس بۆ متمانەیەوە.